برایانی بەڕێز میوانانی ئازیز بە بۆنەی کۆتایی هاتنی ساڵی 1989 هاتنی ساڵی نوێ 1990 هیوای ژیانێکی شاد و بەختەوەرانە بۆ هەموو لایەک دەخوازین و بەو بۆنەیەوە ئاهەنگێکی خنجیلانە ئەجێڕین لەلایەن تیپی مۆزیقا بە کەمانچە کاک خەلیل دزەیی و لەلایەن سازێدەری بنێوبانگ کاک یاسین کوردستانی و بە تەپڵ کاک ستار خدر و گۆرانی بێژی بنێوبانگ کاک نووری گەرمیانی تۆمارکردنی شریک کاک حکمەت عەبدولەتیف و هیوادارین بەدڵی هەموو جێگرێکی خۆشەویست بێ فەرموون برایە